سپاس باوریاکتان درود سەرمادانێنێ بۆ گیانی پاکی سەرجەم شەهیدانی کورد و کوردستان بە تایبەتی قوربانیانی هەڵەبجە و شەهیدانی هەڵەبجە و کەسوکار و بەرکەوتووانی چەکی کیمیایی لە هەڵەبجە هیوادارم ئێوەش هەر هەمووتان ئەم ڕۆژە لە یاد نەکەن هەر هەمووتان لای خۆتانەوە بەس من یەک خەفە دەخۆم لە هەر وڵاتێکی دنیا ئاڵا بەرز بێتەوە مارشی ڕەندی و لێ بینێ مارشی جەنازە لێ بینێ یەک جوڵە نابێت